بناوی خوای گەورە و میهرەبان سپاس و ستایش بۆ خوای گەورە درود و سڵاو و ڕەحمەت لە جانی پاکی پێغەمبەری پێشەوامان و هاوڵانی بەگشتی پاشان هەسارەی زەوی نیوەی شەوە و نیوەکەی تری ڕۆژە ئەگەر خۆر هەڵهات لەسەر بەشە شەوەکەی ژیانی زۆربەی ئەگۆڕێ زۆربەی زیندەوەران دەرەچن بۆ بەدەستهێنانی ڕزقەکەیان باڵندەکان لە هێلانەکانیان دەرەچن مناڵەکان ئەچن بۆ خوێندنگە شەقامەکان پڕەبن بە کارمەندەکان حتا مێرولا گەڕێ بە شوێن ڕزقەکەیە بورسات ئەکڕن و ئەفرۆشن ماسیگرەکان ئەچنە سەر تۆڕەکانیان ژیان بە تەواویە گۆڕێت هەمووان بە دوای ڕزقدا ئەگەڕێن ئەگەر مەبەستی بەرنامەکەمان چۆن ڕزقمان زیاد بکەین بوایە باسی ئەمانە مەکرد بەڵام ئێمە مەبەستمانە باسی ئەوە بکەین چۆن مامەڵە ئەکەیت لەگەڵ خوادا ئەگەر ڕزقی دایت بەڵێ دوای ئەوەی ڕزقمان وەرگرت چۆن مامەڵە بکەین لەگەڵ ڕزق و بەخشەکەدا من بێگومانم کاتێک کەسێک شتێک دەیاتێ پێیەکەنیت و ئەڵێیت سوپاس ئێ باشە ئەبێ هەر ئاواش بین لەگەڵ خودایە نەخێر چەند نەریتێکمان هەیە کاتێک کە خودا ڕزقی داین یەکەم پێش هەموو شتێ ڕازی بە بەبەشی خودا بەڕێزەوە مەڵێ ئەمە کەمە من مەبەستم ئەوە نەبوو نەخێر دیارەکەی وەربگرە بەڕێزەوە وەری بگرە تۆ دیاری هیچ کەسێک ڕەت ناکەیتەوە هەمووی وەرەگریت ناڵیت بۆ دیارەکەت بچووکە و کاتێک کەسێک دەعوەت دەکا ناڵیت بۆ گۆشتێ بۆ لێ نەناوین نەخێر تۆ دیاری هەموو کەسێک وەرەگریت خودا لە پێشترە دیارێکی وەربگری لەگەڵ ئەوەی دڵنیام بەڕێزان کە ئێوە هەرگیز شتی وا ناکەن بەڵکو باشتریشن داوا ئەکەم لە خودا کە لێمان وەربگرێ پێغەمبەرمان درودی خوای لەسەر بێ ئەفەرمێ هەر کەسێ ڕازی بێ ڕازیبوونی بۆ هەیە واتە هەر کەسێ ڕازی بێت لە خودا خوای گەورەش لێی ڕازیە بێ چی لێوە باشترە کە تۆ ڕۆژ بکەیتەوە شەوت بەسەرا بێ خوداش لەسەر و حەوت ئاسمانەوە لێت ڕازی بێ ئەگەر بەندە ڕازی بێت بە خودا بە بەشێکی کەم لە ڕزقی ئەوە خوای گەورە لە بەرامبەردا لێی ڕازیە بێت بە کارێکی کەم بە شێوەیەک ئەگەر کارێکی کەمیش ئەنجام بدا خوای گەورەی خاتە بە هەشتەوە پاداشت هاوشێوەی کارەکەتە دووەم ئەگەر ڕازی بووین مامەڵەی دووەم ئەبێ بزانین کە ئەم ڕزقا بۆ خستنە داوەوە نەبێت خستنە داوەوە چییە خستنە داوە مانای چییە گەیەنێت نەتبینیوە ڕاوچی خواردنێک کە نێچیرەکەی حەزی لەیەتی ئەیاتێ تا نزیک بێتەوە پاشان ڕاویەکە ئەمە خستنە داوەوەیە هەندێک جار خوای گەورە تاوانکار خاتە داوەوە هەتا تاوانکار گوناهی زیاتر بکە خودا ماڵی زیاتری ئەداتێ داماوە وازانێ باشە بۆی بەڵام خوای گەورە ئەیەوێت بیخاتە داوەوە خوای گەورە ئەفەرمێ ئەوان فێڵەکەن منیش بە فێڵ تۆڵیان لێسێنم پێغەمبەریشمان درودی خوای لەسەر بێ ئەفەرمێ ئەگەر بینیتان خوای گەورە ئەوەی بەندەکەی پێی خۆشە پێی ئەبەخشێ و بەندەکەشی لەسەر تاوان بەردەوامە ئەوە بزانن کە خودا ئەیەوێت نزیکی بکاتەوە بۆ ئەوەی لە ناوی بەرێت پاشان ئەم ئایەتەی خوێندەوە کە ئەفەرمێت ئەو ئامۆژگاریانەیان لە بیر خۆیان بردەوە کە پێیان وترا بوو ئێمەش دەرگای هەموو خێرێکمان بۆ کردنەوە تا کۆتایی ئایەتەکە کە ئەفەرمێت کە تووپڕ لە ناومان بردن ئەوانەی لە خۆشیدا بوون ڕەنجەڕۆ بوون ئاگادار بە ئاگادار بە ڕزقەکەت بۆ خستنە داوەوە نەبێ باشە چۆن بزانم بەهۆی فەرموودەکەی پێغەمبەر درودی خوای لەسەر بێ کە فەرمووی ئەگەر خودا هەرچی بەندە پێی خۆش بوو پێی بەخشی و هەر بەردەوام بوو لەسەر تاوان ئەوا بزانێت بۆ خستنە داوەوەیە ئەگەر تۆش لەسەر تاوانی و خودا ڕزقت ئەدا ئەوا بزانە تۆش وایت ئەی باشە چارەسەر چییە واز لە ڕزقەکەمان بهێنین نەخێر واز لەسەر پێچی و تاوان بهێنە ئاسانە مرۆڤی ژیر ئەو کەسەیە کە بزانێت خودای گەورە کاتێک کە ڕزقێدا داوای چی لێکە بڵێ خودایە تۆ ئەم ڕزقت پێبەخشیوم بەڵام داوای چیم لێکەی داواکاری خودا بۆت ئەوەیە کارێک ئەنجام بیت و واز لە کارێکی تریش بهێنی خوای گەورە شتێک هەیە داوات لێکات کە بیکەی و شتێکی تریشت داوا لێکات کە وازی لەبێنی ئەوەی کە خودا داوات لێکات وازی لەبهێنی خراپە بڵاوکردنەوەیە تۆ داوای ڕزقت کرد و خوا پێی بەخشیت
ئێستا تۆ خاوەنداریت، بە خراپە بەکاری هێنیت یان بۆ خراپە بەکاری نەهێنی، دوور بکەوەرەوە لە یەکەم و دووەم جێبەجێ بکە. بەڵگەمان چییە؟ بەڵگەمان زۆرە. چیرۆکەکەی مووسا سەلامی خوای دەبێ. ئەوەتان بیرە هێنمەوە کاتێ داوای ئاویان کرد. خوای گەورە پێی بەخشین. بەڵام بە مەرج وەکو خوای گەورە ئەفەرموێ. مووسا بۆ هۆزەکەی داوای ئاوی کرد و پێمانوت بە داردەسەکەت بکێشە بەو بەردەدا دوانزە کانیاوی لێ هەڵەقوڵێ. هەمویان تێرئاوکات. بخۆن و بخۆنەوە خراپە لەسەر زەوی بڵاو مەکەنەوە. کەواتە ئەوە مەرجەکەیە، بە خراپە بەکاری نەهێنیت. زیادە بەکارهێنان خراپەیە. پێویستە مامناوەند بیت. بەکارهێنانی ماڵ لە کاری حرامە خراپە، ئەگەر بە دینارێکیش بێ. ڕێگرتن لە زەکات خراپە. هەرچی خراپە بێت پێویستە وازی لێ بهێنیت. بەڵام ئەوەی پێویستە ئەنجامی بیت. سوپاسکردنی خودایە. ئەوەی داوا کراوە وازی لێ بهێنی خراپەیە، ئەوەیشی کە پێویستە بیکەی سوپاسگوزاریە. و باسی سوپاسکردنمان کرد لە بەرنامەی چۆن مامەڵە لەگەڵ خودا ئەکەیت ئەگەر پێی بەخشیت. کارێکی گرنگتر ئەگەر خودا ڕزقی پێبەخشیت ئەوەیە کە ڕزقەکەت بە باشدا بنێیت. لەبەر ئەوەی هەموو ئەوانەی کە خودا ڕزقیانەدا حساب یەکەن و ئەیبژێرن. بەڵام زۆربەی خەڵک بە پێچەوانەوە حسابی بۆ ئەکەن. هیچ کەس ناتوانێ ماڵەکەی خۆی بە جوانی حساب بکە، مەگەر جوان لە مامەڵەکردن لەگەڵ خودا تێگەیشت بێ. و ئەو یاسایی کە هەمانە بەم شێوەیەیە. ئەو ماڵی کە هەتە وەلاتە بۆ تۆ نییە. ئەگەر ئەتەوێ بۆ تۆ بێ دەری کە لای خۆت. ئەیڵێمەوە، ئەو ماڵی کە هەتە وەلاتە بۆ تۆ نییە. ئەگەر ئەتەوێ بۆ تۆ بێ دەری کە لای خۆت. باشە. ڕوونکردنەوەی پێغەمبەر دوودی خوای لەسەر بێ بۆ ئەمە زۆر باشتر لە من. بزانە چیە فەرمێ؟ عائشە ڕەزای خوای لێبێت ئەڵێ مەڕێکمان سەر بڕی کردمان بەخێر. پێغەمبەر دوودی خوای لەسەر بێ فەرمووی چی لێماوەتەوە؟ عائشە فەرموێ هیچی لێ نەماوە، تەنها دەستێکی نەبێت. ئەزانن پێغەمبەر دوودی خوای لەسەر بێ چی فەرموو؟ فەرمووی هەمووی ماوە جگە لە دەستەکەی نەبێ. واتە ئەوەی کە کردمان بەخێر هەمووی ماوە، ئەوەی کە ئەیخۆین تەواو بووە. و مامەڵەیەکی تری جوان لەگەڵ خودا کاتێک کە ڕزقت پێبەخشێ ئەوەیە کە ڕزقی کەسێکی تر بی. کارێک بکە بۆ خودا وەک چۆن ئەو بە تۆی بەخشی. خوای گەورە ئەفەرموێ پاداشتی چاکە مەگەر هەر چاکە نییە. ئەمە مامەڵەیەکی جوانە لەگەڵ خوای گەورە. باشە چۆن باشترین سوود لە ڕزقەکەمان وەربگرین. لەگەڵمان بن بۆ بەرنامەی داهاتوو.